تەندروستی هەولێر ڕاگەیەنێ لە ڕۆژانی جەژندا 39 برینداری هاتووچۆ و 111 بریندار و کەوتن لە ناوچە گەشتیارەکان و 61 حاڵەتی پێوەدانی مار و دوو پشک لەگەڵ 153 حاڵەتی سوتان تۆمارکراوە. ئەوەش خراوەتە ڕوو نزیکەی 300 حاڵەتی ژەهراوی بوون و سکچوون و ڕشانەوە لە تێکرای نەخۆشخانەکانی پارێزگای هەولێر هەبووە و 266 نەشتەرگەری گەورەش ئەنجام دراون. تقریبا برینداری هاتو چۆمان 39 کەس بووە. برینداری و تاوانی کە گەیندرا بوون نەخۆشخانەکان بەهۆی ڕووداوی هاتووچۆ 39 کەس تۆمار کراون. لە شوێنە بەرزەکان بە تایبەتی گەشتیاریی زۆر هات بوو. حاڵەتی کەوتنە خوارەوەمان لەو وەرزەدا هەندێک زیادی کردبوو، هەندێک وەرزی گەرما بوو، بەڵام ڕێژەیەکی زۆر لە گەشتیاران ڕوون لە ناوچەکانی بەبڵێن دوورە دەستەکان یاخود ناوچە شاخاوەکان بە تایبەتی ئەوانەیە گەشتیارن ڕوویان تێکرد بوو کە 111 کەس بەهۆی کەوتنە خوارەوە ڕوون لە نەخۆشخانەکان کردبوو. دوو پشت گومار لەو وەرزەدا هەندێک زیادی کردبوو کە 61 حاڵەت بوو، لە پشووەکانی تر کەمتر بوو لەو ڕێژەیە. ڕێژەی سوتانیش هەندێک لەو جەژنە زیادی کردبوو کە 153 حاڵەت لە سنووری پارێزگای هەولێر تۆمار کراوە.